سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵ کورد فامیلی، دووبارە هاتوین لاتان بە کردنەوەی فیلمێکی تازە، بەڵام بەر لەوەی دەست پێکەین ئەگەر بینەرێکی تازە لە کەناڵەکەمدا subscribe ی کەناڵەکەم بکە و زەنگۆڵەکە چالاک بکە و هەروەها لینکی کەناڵی دووەمم لە خوارێ ئەم ڤیدیۆیەیە بۆیە ئەویش subscribe بکەن وەکو یارمەتیەک بۆ ئێمە. فەرمووێ سەر با دەست بە ڤیدیۆکە بکەین. فیلمەکەمان لەگەڵ تیکی دەست پێدەکات کە لە خێزانێکی ئاسایی و و لە ئەندازیاری بیناکاری دەخوێنێت و هەروەها زۆر زرنگ دەبێتن، بەڵام هاوڕێکانی ڕۆنی و بانی هەردەم گاڵتەیان پێدەکرد لەبەر ئەوەی ئەوان دەوڵەمەندن و و ئەمیش هەژار و ئەمەشیان ڕۆکی برایەکەی و کە لە هونەرە جوانەکان لە بەشی شانۆ دەیخوێند و براکەشی بە ناوی دودی و هەردەم هاوڕێکانی گاڵتەیان پێدەکرد بەهۆی ئەوەی ئەوان هەژارن. باوکی ئەندرۆ و دایکی مالینا زۆر دڵخۆشن بە ژیانیان و ڕۆژەکان تی و براکانی حەزیان بە خواردنی خۆش دەکەن و بۆیە دەڕۆنە ئاهەنگێک کە نەیاندەزانی هی کێیە و دەست دەکەن بە خواردنی خواردنەکان. و هەروەها خاوەنی ئاهەنگکەش زانی ئەمانە نەناسراون و بۆیە بە دوایان دەکەوێتن و ئەوانیش توانیان ڕابکەن. و بۆ ڕۆژی دواتر مالینە دەڵێتە ئەندرۆ بۆ ئەوەی دودی لە قوتابخانەکە بگوازنەوە بۆ قوتابخانەیەکی هەرزانتر بۆ ئەوەی پارەکانی تر هەڵگرن و و خواردنی خۆشی پێ بخۆن، بەڵام ئەندرۆ وتی خوێندنم لە هەموو شتێک زۆر پێ گەورەترە و هەروا لە خواردن و خواردنەوەکانیشتان. وە کاتێک دودی لە قوتابخانە بوو کە دانیشت و پێڵاوەکانی چاک دەکردەوە ئەوە هاوڕێیەکی لاری دێتە لای و و هەروا داوای لێبوردنی لێ دەکاتن لەبەر ئەوەی گاڵتەی پێ کردبوو و هەروا پێڵاوێکی نوێی بە دیاری بۆ هێنابوو و دودی زۆر دڵخۆش دەبێتن و و یەکسەر پێڵاوەکانی خۆی فڕێ داتن و و هەروا پێڵاوە نوێکان لە پێ دەکات. و کاتێک لە پۆلەکەدا بوون وانەیان دەخوێند لە پڕێک مامۆستایەک لەگەڵ قوتابیەک هاتنە ژوورەوە و کە وتیان پێڵاوی ئەم کوڕە دزراوە و و دودی بە ناچاریەوە پێڵاوەکانی دەداتەوە و بە گریان و دەڕواتن پێڵاوە دڕاوەکانی خۆی لە پێ دەکاتن. و بۆ شەوەکەشی تیکا ویستی بڕوات لەگەڵ باوک قسە بکات بەڵام شۆک دەبێت کاتێک زانی باوکی ناجولێتن و وە هەروەها بۆی دەرکەوت مردووە و لە کاتی ناشتنی باوکیان ئەوە خێزانەکەی تیکا گەورەترین خەمیان هەبوو و بۆ شەوەکەشی هەموویان دانیشتبوون و کە بڕیاریان دا هەموویان کار بکەن لەبەر ئەوەی سەرۆکی ماڵیان لەدەست داوە بەڵام دایکی ڕەتی کردەوە و کە دەڵێتن دەبێت خوێندنەکەتان تەواو بکەن لەبەر ئەوەی ئەمە هیوای باوکتانە و هەروەها وتی من کار دەکەم بۆ ئەوەی پارە پەیدا بکەم و بۆ ڕۆژی دواتر پیاوێک دێت و دەڵێت من پارێزەری ئەندرۆم و هەروەها ڤیدیۆیەکی نیشانی منداڵەکانی دا کە بەر لە مردنی تۆماری کردبوو کە وتی من لە خێزانێکی دەوڵەمەندام و پارەیەکی ئێجگار زۆرم هەڵگرتووە هەر بۆیەش ئێستا نیوەی پارەکەتان پێ دەدەم و کە تەواوتان کرد ئەوا نیوەکەی تریشتان پێ دەدەم و پارێزەرەکە وتی هەموو کارەکانتان بۆ تەواو دەکەم و. وە بۆ ڕۆژی دواتر پارێزەرەکە دەیانباتە بانک و کە پارێزەرەکە وتی کە جار یەکەم 500 ملیۆن دەتوانن ببەن. وە مالینە و منداڵەکانی شۆک دەبن و وە پاشان مالینە توڕە دەبێتن لەبەر ئەوەی 21 ساڵە بە هەژاری ژیان دەکەن و هەروەها ئەم هەموو پارەشیان هەیە و کە دەیانتوانی بە باشترین و خۆشترین شێوە ژیان بکەن. وە پاشان هەست بە برسێتی دەکەن و وە دەڕۆنە چێشتخانەیەکی گرانبەها کە تەنها شوێنە VIP یەکان مابوون و دەبوایە پێنج کەس ببن، بەڵام ئەوان چوار کەس بوون و بۆیە کەسێکی هەژار لە دەرەوە دەهێنن و لەگەڵ خۆیان و نان دەخۆن و ڕێک دەکەون کەوا ئەو بڕە پارەیە زوو تەواو بکەن بۆ ئەوەی نیوەکەی تریش وەربگرن و پاشان دەڕۆن جل و بەرگ و شتی زۆر زۆر دەکڕن و بۆ ڕۆژی دواتر دودی دەڕواتە قوتابخانەکەی و بە پێڵاوە نوێکانی و و زۆر پۆزی پێ و لێ دەدا. و تیکێ لە کاتی پێشکەشکردنی کارەکەی ئەوا هەموو هانیان دەدا و و پاڵپشتیان دەکرد و لە کاتی تەواوبوونی چۆوە لای جێنی خۆشەویستەکەی کە ئەو لە خێزانێکی هەژاردا بوو، بۆیە دەڕۆن و پیاسەیەک بکەن بەڵام لە نیوەی ڕێگایەکەدا ماتۆڕەکەیان لێ تێکدەچێتن بۆیە دەڕۆنە شوێنێکی چاککردنەوەی ماتۆڕسکیلەکان و هەر لەوێدا تیکا ماتۆڕێکی نوێ بۆ جینە دەکڕێت، بۆیە بۆ شەوەکەشی جینا تینەی دەگەڕێنێتەوە ماڵەوە و ماتۆرسیلەکەی دەداتەوە. لەبەر ئەوەی وتی من دەمەوێت بە ماندووبوونی خۆم شتەکانی خۆم بکڕم و کاتێک تی گەڕاوە ماڵەوە بینی دایکی بڕێکی زێڕی زۆر لەبەرە و دەشڵێت پارەکانمان تەواو بوو و کاتێک پارێزەرەکە پێی زانی ئەوا هات و ڤیدیۆی دووەمی پێ نیشاندان کە باوکی وتی پارەکەی ئەمجارە تووشی شۆکتان دەکاتن کە وتی ئەمجارە 15 ملیار وەردەگرن کە خەریک بوون بمرن لە خۆشیا و دواتر یەکێک لە خۆشترین و باشترین خانووکان دەکڕن و و پاشان دەڕۆنە دوکانێکی مۆبلیات کە تیکە و براکانی وەکو شێتێک دەستکاری کەلوپەلەکانیان دەکرد و کارمەندەکەش وایان زانی هەژارن و و لێیان توڕە دەبێت و دەشڵێت بڕۆنە دوکانەکەی تر کە ئەم دوکانە هی هەژارەکان نییە و. وە مالینەش دێتە ژوورەو دەڵێتە کارمەندەکە منداڵەکانم دەستیان هەر شتێک دا ئەوە بۆیان ئامادە بکەن و بۆ دەیانکڕین. کە کارمەندەکە نەیاندەزانی بەم شێوە دەوڵەمەندن. وە دواتر تیکە دەڕواتە لای جینا بۆ ئەوەی پێکەوە دەربچن و واروا مالینەش دەڕواتە دوای دودی بۆ ئەوەی لە قوتابخانە بیهێنێتەوە بەڵام هاوڕێکەی دووبارە گاڵتەی پێدەکاتن لەبەر ئەوەی ئەوان ئۆتۆمبیلیان هەیە و وە ئەوان ماتۆڕسکیلیان هەیە. وە لەو کاتەدا یەکسەر دەڕۆنە پێشەنگایەکی ئۆتۆمبێل کە سێ ئۆتۆمبێل دەکڕن و کەسیان نەیاندەزانی شۆفێری بکەن وە یەکەم شت کە دودی لە ئۆتۆمبێلەکە دەکاتن ئەوە جامی ئۆتۆمبێلەکەی دادەخاتن و وە سەری دایکی لێ گیر دەبێت وە زۆر لێی توڕە دەبێتن. وە کاتی خۆی کاتێک تیکا لە زانکۆدا بوو ئەوە ڕۆنی و بانی هەر گاڵتەیان پێ دەکرد بەڵام لە ئێستادا دەیانویست خۆیانی لێ نزیک بکەنەوە و وە خۆیان لەگەڵی بکاتە هاوڕێ. وە ڕۆک شانۆیەکی بەکرێ گرت و وە کاری تێدا دەکرد وە تیکە لەگەڵ دوو هاوڕێ نزیکەی خۆی دانیشتبوون کە بە تیکەیان وت پارەکانی بە شتی بێمانا سەرف نەکاتن و بۆ ئەوەی تەواو نەبێت وە تیکە گوێی بە قسەکانیان نەدا و دەڵێت چیتر ئەم قسانە بۆ من نەکەن و وە مالیناش دەبینین کە هەندێ خەڵک گۆرانیان دەوت لەسەر شەقام بۆیە مالیناش پارەیان بەسەردا دابەش دەکرد و وە خەڵکیش ڤیدیۆی دەکرد وە بۆ شەوەکەشی لە هەواڵەکانەوە ڤیدیۆکە بڵاو ببۆوە و وە دودی وتی ئێمە بەناوبانگ بووین دواتر دودی دەڕوات نان بخواتن بەڵام دەبینێتن هیچ کەس لەسەر مێزەکە کۆنەبۆتەوە و وە هەستی بە تەنیایی دەکرد وە تیکە بۆ شەوەکەی لەگەڵ هاوڕێکانی بانگێشت کرابوون بۆ ئاهەنگێک. وە جینەی جێ دەهێڵێتن و وە هەروا مالینێ دووبارە پارە بەسەر خەڵکی دابەش دەکاتن و وە کەناڵەکانی چاوپێکەوتنیان لەگەڵا کرد کە مالینە وتی من حەز دەکەم هەردەم یارمەتی هەژارەکان بدەم و وە هەروا تیکا لەگەڵ بانی ڕۆنی خەریکی خواردنەوەی کحول بوون و کە بە پێچاوانەی هاوڕێکانی خۆی کە ئەوان هەر خەریکی سەعی کردنی خۆیان بوون وە هەروا دیاریک بۆ جینە دەباتن بەڵام جینا دەڕوات بەبێ ئەو هیچ قسەیە بکاتن و وە هەروا ڕۆک هەر خەریکی شانۆیەکەی خۆی ببوو. وە هەروا کۆبوونەوەکانی خێزانییە نەمابوو. وە پاشان دەڕۆن و سەیری ڤیدیۆیەکی تری باوکی دەکەن کە وتی دڵنیام ئەگەر ئێستا ئەم ڤیدیۆ دەبینن ئەوا زۆر دەوڵەمەند بووینە و وە ڤیدیۆکەش تەواو دەبێتن بەبێ ئەوەی باسی هیچ پارەیەک بکاتن وە ڕۆک توڕە دەبێتن و وە پارێزەرەکەشی پێی دەڵێتن بەم شێوەیە تەواوی پارەکانی باوکتان تەواو کرد. وە ڕۆک نەیدەتوانی پارەی ئەکتەرەکانی بدات و وە هەر بەم هۆیەوە ئەکتەرە باشەکانی لەگەڵی جیابوونەوە کە وازیان لە کارەکەی هێنا. وە بۆ شەوەکەی دودی خزمەتکارەکانی بانگ کرد بۆ ئەوەی لەگەڵێ نان بخواتن بۆ ئەوەی تۆزێک سەبووری بۆ بێتن. وە هەروا تیکا لە ئاهەنگەکەی خۆیان گوێی لە هاوڕێکانی خۆی بوو کە قسەیانی پێ دەوت. بۆیە دەیویست بگەڕێتەوە لای هاوڕێکانی خۆی و کە پەیوەندی پێیانێ کرد و داوای لێبوردنی لێکردن و داوای لێکردن لەگەڵی بەشدار ببن لە پێشبڕکێیەکی گرنگ و ئەوانیش ڕازی دەبن لەبەر ئەوەی خۆشیانی دەوێت و هەروا نامەیەک بۆ جینی دەنێرێتن کە وتی هەر شتێکم کردبێ ئەوا داوای لێبوردن دەکەم و هەروا داوای لەویش کرد کە ئامادە بێ لە پێشبڕکێیەکە و ئەویش ڕازی دەبێتن و و دەڕواتە پێشبڕکێکە و تیکە زۆر دڵخۆش دەبێتن کاتێک ئەوی بینی بەڵام لەو کاتەدا پۆلیسەکان دێنە ئەوێ و ڕۆنی و بانی دەستگیر دەکەن لەبەر ئەوەی مادەی قەدەغەکراویان دەخوارد کە هەرچەندە تیکە سکاڵایان لێ کردبوو بۆیە هەر ئەمیش دەبووە لەگەڵ خۆیان و لەگەڵ قوتابەکانی تریش بۆ ڕۆژی دواتر مالینا خواردنی بەسەر هەژارەکان دابەش دەکرد لە بڕی پارە و هەروەها بەهۆی زۆری خەڵکیەوە ئەوە منداڵێک بەردەبێتەوە و بریندار دەبێت کە مالینا یەکسەر هەڵیدەگرێت و دەیباتە نەخۆشخانە. وە هەروەها ڕۆک شانۆگەریەکەی لێ تێک دەچێت لەبەر ئەوەی ئەکتەرەکانی خۆی لێ جیابوونەوە و وە ئەکتەری خراپی هێنابوو و نەیاندەزانی کارەکانیان بە جوانی بکەن و خەڵکیش زۆر لێیان توڕە بوون و وە کارەکەی ئەمیش شکستی هێنا و وە هەروەها دەگەڕێنەوە لای تیکا کە پۆلیسەکان تیکە و هاوڕێکانی ئازاد کرد لەبەر ئەوەی هیچ مادەیەک لە پشکنینەکان دەرنەکەوت و پاشان پارێزەرەکە هاتە لایان و وە کەسێکی لەگەڵا بوو کە وتی ئەمە برا بچوکی ئاندرۆیە و وە هەروەها دوای ماوەیەکی زۆر کۆدەبنەوە و کەمال وتی، مامەکەتان بەشێکی هەیە لەم پارانەی کە سەرفمان کرد، بۆیە لەبەر ئەوەی پارەمان نییە دەبێت خانوو و ئۆتۆمبێلەکەی پێ بدەین. وە دودی لێیان توڕە دەبێت و دەڵێت، من ئەم خانووەم ناوێت، من خانووە بچووکەی خۆمانم دەوێت کە هەردەم پێکەوە کۆدەبووینەوە و وە گاڵتەمان لەگەڵا یەک ئەکرد و هەموو خێزانەکەش دان بە هەڵەکانی خۆیان دانا کە کردوویان کە هەر بەم هۆیەوە دەگەڕێنەوە خانووە کۆنەکەی خۆیان و وە هەروا جینا لەگەڵ خۆیان دەژیا و وە هەست بە خۆشیەکی زۆریان دەکرد پێکەوە کە ئەم خۆشیە بۆ ماوەیەکی زۆرە نەیان بینیوە وە دواتر مالینا وتی ملوانکەیەکی زێرم شاردۆتەوە و بۆ ئاهەنگکەی تیکە و چینا وە لەو کاتەدا لە دەرگا درا و کە دەبینی پارێزەرەکە هاتۆتەوە لایان و کە ڕۆی دەڵێت بۆ ئەم ملوانکەیە هاتوون و. و ئێستا دەستگیرت دەکەن. وە مالینە دڵنیا دەکاتەوە کە جگە لە ئەو کەس بە بابەتی ملوانکە نازانێتن. وە کاتێک پارێزەرەکە هاتەوە ژوورەوە و کۆتا ڤیدیۆی ئەندرۆی باوکیان نیشاندا کە وتی دەمزانی لەو هەموو ڕووداوانەی کە ڕوویاندا وە هەروەها ئەو کەسەی نیشاندا کە دەیوت برایەتی کە دەرچوو هاوڕێیەکی خۆشەویستی بوو کە بۆیە وای کرد بۆ ئەوەی دووبارە کۆببنەوە و وە هەروەها وتی هیچ شتێکتان لەدەست نەداوە کە خانوو و ئۆتۆمبێلەکەتان وەردەگرنەوە و وە هەروەها وتی دەزانم ئەم جارەیان لێک جیا نابنەوە و وە هەروەها ژیانێکی خۆش بەسەر دەبەن. وە هەروەها دوای ماوەیەک تیکە و چینە هاوسەرگیری دەکەن و وە دەبنە خێزانێکی زۆر باش بۆ یەکتر. بەم شێوەیەش هاتینە کۆتایی ڤیدیۆ ئەمجارەمان ئەگەر بابەتەکە بەدڵ بوو لایک و subscribe م بکە وە بۆ ڕەخنە و پێشنیاریش لە comment بۆمان بنوسن خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆی داهاتوو.